چاودێری لژنەی ئۆلمپی هەرێمی کوردستان یەکێتی ناوەندی ئەزیشکی هەستا بە ئەنجامدانی پاڵەوانەتی یانە هۆڵەوەرشەکان لە ئاستی خانمان بۆ یاری پێنجپرێس. تەمان یەکەم پاڵەوانتیە لەسەر ئاستی کوردستان بۆ خانمان بەڕێوە دەچێتن. لەبەرەوە تاکو ئێستا خانمەکان لە وەرزشی بەتایبەتی وەرزشی ئاسن زۆر بەهێزە دوورن، بەڵام توانیمان سلووچار یاریزان کۆ بکەینەوە بە بەشداریکردنی 13 یانە هۆڵ لە گشت شار و شارشەکانی کوردستان بەشداریان کردووە. و مەبەستیشمان لەوەی فراوانکردنی ئەم یاریەیە لە کوردستان و بتوانین لە داهاتوودا وەکو هەڵبژاردەیەکی کوردستان، وەکو هەڵبژاردەی شارەکانی کوردستان یان وەکو یانەکانی کوردستان بەشدار بین لە پاڵەوانەکانی کە لە دەرەوەی کوردستان دەکرێتن، چ لە وەکو عێراق، چ وەکو ئاسیا. فعلاً شوێنەکە خۆ دەزانێت ئەمە کێشەی کارەبامان هەیە لە کوردستان. ئەگەر نا بە سوپاسەوە ناوەندی وەرزشلاوانی هەولێر هۆڵەکەی دامێ مەسرحەکە، بەڵام وتیکە کارەبا بکوژێتەوە. بەڕاستی ئەمە مۆلی دەکەمان تەحمل ناکاتن، تووشی کێشە دەبین، وتمان لەو شوێنە فراوانە دەیکەین و یەکەم بتوڕش کەم و کوڕی هەر دەبیتن و گلەییش دەبیتن و لە داهاتوودا ئینشاءاللە باشتری دەکەین. وەکو یاریزانی هۆڵی VIP لە سلێمانی بەشداریم کرد لە یاری هێزی لەش پێنجپرێس. ئامادەکارەکە بە شێوەیەکی باش ڕۆشتووە و پاڵەوانەتەکەش بە شێوەیەکی باش ئامادەکاری بۆ کراوە. باشتر وایە ئەم پاڵەوانەتیە هەموو ساڵە یاخود ساڵی چەند جار بکرێتەوە بۆی ئافرەتانیش بتوانن توانەکانی خۆیان نمایش بکەن، چونکە ئافرەتی بەتوانەمان هەیە لە بوارەکاندا، لەم بوارەکانی وەرزشتا بەتایبەتی لەم بوارەدا. پێشەکی زۆر سوپاسی لیژنەکە کەمکەم جۆرە بەتوڵانەی بۆ ڕێخستوین. بەڕاستی ئاستی ژنانی تر پێویستی بەوەیە کەیتر بەرەو پێش بچێ. ئێمە وەکو خۆمان وەکو سلێمانی بە چوار یاریزان بەشداریمان کردووە لە نادی سیروانەوە بەشدارین. ئاستی پاڵەوانێتەکەش زۆر زۆر باشە. یەکەم جاریشە لەسەر ئاستی کوردستان شتێکی وا بکرێ، هیوادارم دوای ئەمە شتێکمان بۆ بکرێت بڕۆینە دەرەوە، بۆ عێراق بکرێت، بۆ دەرەوەی وڵات بکرێت، چکە وعنی وای لێ هاتووە ئەم وەرزشەش بە هەمان شێوە. هەرو وەکو پیاوان ئێمەش هیچمان کەمتر نییە لە پیاوان، بەخەریکە بەرەو پێشەوە ڕاهی وادارم وای لێ بکرێت کە ئێمەش بڕۆین بەرەو دەرەوە بۆ ئاستی پاڵەوانێتی بەرزتر. تا بینەری ڤیدیۆی زیاتر بیت بیرت نەچێت سەبسکرایبی کەناڵی دوا ڕۆژ بکەن.